با آماده بونی وزیری کاروباری شهیدان و انفال کراوان و برپرسی یکی اداری رانی و چوارقرنه و اندامانی پارلمان و لیپرسراوانی حزبی و لاین سیاسی کن پروسی دابش کردنی زوی بسر وارسی شهیدانی چوارقرنه و جینوسایدی شیخ وسانان لحالی بونکانی چوارقرنه بریوچو. لو تارکیش دا وزیری کاروباری شهیدان حکومتی هرمی کردستان تیشکی خسته سر او خزمت گزارانی کلا رابردو دا با کسوکاری شهیدان و انفالکانیان کردوا. ناوبراو دڵنیایی شهیدای کسوکاری شهیدان که هەڵمەتەکانی وزارتی شهیدان بەردەوامیان دەبێت و بە بەرنامەیەکی چڕوپڕ ئەبێ خزمەتی تەواوی کەسوکاری شهیدانی ڕێگا ڕزگاری کوردستان بکرێت. حەزەکەم ئەوە بزانم بەڕێزکاک تۆ بەرهەم بەڕاستی ئەم ماوەیە زۆر پەرۆش بووە بلەم زەویانە لە خانووەکاندا هاوکاری تەندروستی یعنی خۆی هیمەتی زۆر زۆری کردووە. ئێمە سەبارەت بە دابەشکردنی زەوی ئەمڕۆ پێی خۆشحاڵین کە بەشداربین لەگەڵ ئێوەی بەڕێز بۆ دابەشکردنی پارچە زەوی بەسەر کەسوکاری شهیدان. شهیدانی سنگر، شهیدانی جینوساید پێکەوە. هەڵبەتە ئێوە وازان ماوەیە کە وزارەتی کاروباری شهیدان لەو پێشتریش خەریک بووە و هەوڵی داوە یەکەی نیشتەجێ بن خانوو یا زەوی دابینم کاوە ئێستاکە هەوڵ و تەقەلای زۆرتریشمان هەیە وەکو ئەبینین بە هەموو ناوچەکانە بەتایبەتی بۆ شهیدانی سنگەر ئێستاکە هەڵمەتێکی زیاتر دەستی پێکردووە ئەوانەی ئەنفال ئەوە ئێستاکە دەوروبەری 4031 خانوو بەدەستەوەیە بۆ ئەنفال بۆ ساڵی ئایندە ئەم بابڵن ئەم ساڵ بۆ بجە داوامان کردوە خانوویەکی زۆر بکرێ هەڵبەتە هەوڵەدەین دابەش بکرێ بەسەر شەیدانی سەنگەریشدا کە پشتێکی زیاتریان بەرکەوێ. ئێمە ئێستا خەریکی کۆمەڵێ بەرنامێن کە بۆ ئەوی خزمەتی زیاتر بە کەسوکاری شەیدان بکەین بۆ ئاگاداری بەڕێستان یەکێ لەوانە هەوڵدانە بۆ زیادکردنی موچە زیادکردنی خانوو زیادکردنی هاوکاری تەندروستی زیادکردنی خوێن هاوکاری خوێندن بۆ موچە ئێمە داوا ئەکەین ماوەی لەبەر ئەگەر بەڕێستە ئاگادار بن کۆنفرانسێکمان بەست بۆ هەمارکردنەوەی ئەو یاسایەکی هەیە ئەو ڕێنمایانەی کێ هەیە بزانین جوروگرفتەکانی چییە ئێمە ئازانین ئێستا کە پێداویستی ژیان زیاتر بووە بەپێی ئەوە هەوڵەدەین داوا ئەکەین لەو یاسا تازەیە لەو ڕێنمایە تازەیە بۆ هەموو موچە زیادکە ئەمە داوای ئەوە ئەکەین هیوادارین پەرلەمان ئەنجومەنی وەزیران هەموو لایەک پشتیوانمان بن بۆ ئەوی پێشمان وایە درێخی ناکەنەوە دەی لەتوان نادابێت. سەبارەت بە کەمبوونەوەی ڕووبەری زەوی پێدراوی شەهیدانیش کە لە 200 مەترەوە بۆ 150 مەتر لە چوارقورنە کەم کراوەتەوە سەرۆکی شارەوانی چوارقورنە وەزیری کاروباری شەهیدان ڕوونکردنەوەیان بە ئامادەبووان و کەناڵەکانی ڕاگەیاندندا و باسیان لەوە کرد کە مەرزنیە زەویەکان بەڕووبەر کەم بن گرنگ ئەوەیە بتوانین خزمەتگوزاری زیاتر بە وارسی شەهیدان بکەین و زەویەکانیان بۆ بکەین بە خانوو و کێشەی نیشتەجێبوونیان بۆ کەم بکەینەوە. سەبارەت بەوە ینی بەڵێن ڕووبەری زەوی هەڵبەتە زۆربەی شوێنەکان 200 مەترە بەڵام ئەو ڕێنمایی کە لەگەڵ وزارەتی شارەوانی خۆی وزارەتی شارەوانی زەویەکان دابینەکە بەپێی ئەو شوێنانەی کە هەیە ینی زەوی چەندێک ئەمینێتەوە لەکوێیە جاری وایە زەویەک کەمتریشە نانی نرخی با بڵێن یا شوێنەکەی بایەخی زیاترە لە زەویەکە ڕووبەرەکەشی زیاترە ئەوەی ئەمڕۆ هەروایە ینی ئەو زەویانەی کە هەبوون بە شێوەیەک ئیفراز کراون لەوە پێش تاپۆشتەکانی ئێمە تاقیمان کرد کە 150 مەتر دەرەچێ و بەڵام شوێنەکەی باشە ئەو مۆقعەکەی کە ئەو ینی قەرەبووی ئەوە ئاکاتەوە لەگەڵ ئەوەشا ینی ئێمە هەر لەگەڵ شارەوانی و بەڕێزە و بەرپرسانی ئێرش قسەمان کردووە پەرلەمانی شەروە ئەندامی پەرلەمان کە پێکەوە هەمانجیەکەین بۆ ئەو باوڵێن ئەگەر یەکێک ڕازی نەبوو بەوە لە شوێنی تر لەوانەیە مەسەر ئێمە ناتوانین باڵێن کۆنتترۆلی ئەومان بەدەستەوە نییە شارەوانی ئەزانێ زەوی لە شوێ خۆتان نزان ماوەیە کە ئاوەدانێکی زۆر لە کوردستان لە شارەکان دەستی پێکرویانی زەوی ئەزمەیەکی تایە تیا هەیە وەکو جاران ئەو سەرفرازیە نییە بەپێی نەخشەی باوڵێن شارەوانی ئەوانە دابەشەکرێ بەڵام ئێمە ئەو پەڕی هەوڵی خۆمانە دێن بۆ شتێک بێ کەسوکاری شەهید پێڕازی. پرۆسی دابەشکردنی زەوی لە شار و شارۆچکەکانی کوردستان بەردەوامیان هەیە و لە ناویشیاندا سەرۆکایەتی شارەوانی چوارقورنە توانیویەتی بە پێی توانە زەوی ئیفراز بکات و بە چوار قۆناغ زەوی بە پێشمەرگە دێرینەکان و فەرمانبەران و کەم ئەندامان و مامۆستایانی ئاینی و وەرزشوانان و شەهیدان بدات. شوان وەسانی کەناڵی ڕاپەڕین چوارقورنە.